دادگای نێوبژیوانی نێودەوڵەتی لە پاریس بڕیاری فرۆشتنی نەوتی خاوی هەرێمی کوردستانی لە ڕێگەی بەندەری جەیهانی تورکیاوە لە بەرژەوەندی حکوومەتی عێراق یەکلایی کردەوە. بەپێی بڕیارەکەش لەمە دووە حکوومەتی هەرێم بۆی نییە بەبێ ڕەزامەندی عێراق نەوت لە ڕێگەی تورکیا و بەندەری جەیهانەوە هەناردە بکات. ئەمە ئەو ڕێگایە بوو کە هەرێمی کوردستانی وا لێ کردبوو نەوتی بە بەغدانە ئەدا، بەشە بوو جەمان لە بەغدا دەبڕا و خەڵک باجی دەدا و خەڵکی هەرێمی کوردستان هیچ سوودمەند نەبووە لە بەرهەمەکانی نەوت لە کاتێکا هەناردەی نەوتی چۆتە هەموو دنیا. بۆیە دوای بڕیاری دادگای فیدرالیش و دوای ئەم بڕیارەی دادگای تحکیمی پاریس هەرێمی کوردستان هیچ مەجارێکی نەماوە خۆی بتوانێت نەوت وەکو جاران بفرۆشێەوە داهاتەکەشی خۆی تەسەڕوفی پێوە بکە و بە نادیاری بمێنێتەوە. هیوادارم ئەم بڕیارانە لە بەرژەوەندی خەڵکی کوردستان بێ. بە ناچاری هەرێمی کوردستان دەبێ نەوتەکەی تەسلیمی سۆمە بکە و سۆمە بیفرۆشێ و وەکۆ ڕێکەوتنەشی لە پرۆژەی یاسای بودجەی 2023 عێراق کراوە پارە و داهاتی نەوت بچێتە ناو حساب بانقیە کە عێراق چاودێری دەکا. بڕیارەکەی دادگای پاریس هیچ بەرژەوەندێک بۆ حکوومەتی هەرێم ناهێڵێتەوە مەگەر ئەوەی نەوتەکەی ڕادەستی عێراق بکات. ناکۆکی نێوان هەرێم و بەغداد لە دۆسەی نەوتدا لە دوای 2014 دەستی پێکرد کاتێک هەرێم بڕیاریدا پشت بە ئابووری سربەخۆ ببەستێت و لە ڕێگەی تورکیا و دەواازەی فیشخابورە و نەوتی خاوی لە ڕێگەی بۆریەوە بەستەوە بە بەندەری جەیهان. بەداخەوە هەرێمی کوردستان دەسەڵاتداران هەردوو حیزبی دەسەڵات یەکێتی و پارتی گوێیان نەگرت لە دڵسۆزان لە ناوخۆ و لە دەرەوەش و لە سەرەتای سەرەتاوە بەغدا داواکاری لەسەر هەرێمی کوردستان زۆر سادە بوو، زۆر ئاسان بوو. لە 2009 تەنانەت باسی 100,000 بەرمیلە کرد نەوەکو تەسلیمیکە، تەنها نرخەکەی یاخود تەنها بڕەکەی تەسلیمکە. ئێستا تەنها چارەسەر ئەوەیە هەرێمی کوردستان جددی بێت لە چارەسەری ئەم دۆسیە لەگەڵ بەغدا و ڕێک بکەوێ و ئەم نەوتە تەسلیمی بەغدا بکاتەوە. شێوازی فرۆشتنی نەوتی هەرێمی کوردستان لە لای عێراق دۆسیەکی نادەستوریە. بابەتەکەی لە ڕێگەی دادگاوە تا ئەندازەیەک یەکلایی کردوتەوە، بەتایبەتیش کە لە شوباتی ساڵی ڕابردوو دادگای فیدرالی عێراق یاسای نەوت و غازی هەرێمی کوردستانی بە نادەستوری ناساند. بڕیارەکەی دادگای پاریسیش پەتەکە زیاتر لە دۆسی نەوتی هەرێم تونتر دەکات. ڕامیار عوسمان، کەناڵی پێام، سلێمانی.